بۆ یەکەم جار لە ماوەی پشووی سەری ساڵدا سەرۆک ئۆباما لە شوێنێکی گشتی ویلایەتی هاوایی دەرکەوت بە یاوەری هەردوو کچەکەی و ژمارەیەك لە دۆستانی بۆ خواردنی ساردەمەنی ئەزبەری سەرۆک لە دورگەی هاوایی لەدایک بووە و زۆربەی تەمەنی منداڵی لێبەسەر بردووە سەرۆک ئۆباما و ئەزبەریانەی کڕی کە بە تامی شووتی و لیمۆی زەرد و لیمۆی سەوز و گێلاس خۆشکرا بوون پاشان سەرۆک ئۆباما وەستا بۆ وێنەگرتن لەگەڵ ئەو کارمەندانەی خزمەتیان کردبوو